چه کوردێکی دانیشتووی وڵاتی سوید نازناوی پاڵەوانێتێکی بۆکسینگ بەدەست دێنێتو بە بەرزکردنەوەی ئەڵای کوردستانیش خۆشی و شادی دەردەبڕێت. ئیمان دارابیک چه کوردێکی دانیشتووی وڵاتی سویدە و دوای بەشداریکردنی لە پاڵەوانێتێکی بۆکسینگ پلەی یەکەم بەدەست دێنێت. دوای سەرکەوتنی بەسەر کابەرەکەشیدا بە بەرزکردنەوەی ئەڵای کوردستان خۆشی و شادی دەردەبڕێت. ئیمان لە لێدوانێکیدا بە کێنێنی ڕاگەیاند تا ئێستا لە سەراسی وڵاتی سوید و ئەوروپا چەندین نازناوی بەدەست هێناوە و بەشداری چەند پاڵەوانێتێکی تری لە سەراسی جیهان کردووە. ئۆتیشی دوای بەدەستهێنانی نازناوەکان ئەڵای کوردستان بەرز دەکاتەوە کاویژی وەک بەڵگەی کوردبوونی و دەیەوێت بیسەلمێنێت کە دەتوانن سەرکەوتن تۆمار بکەن. ئیمان دارابی Som du sa, mycket känslor. Väldigt mycket känslor där på Iman Dravi.